بەرەو 5 ساڵدە چێ کۆماری ئیسلامی ئێران لە بەنداوی کۆڵەسێ ئاوی زێبچووکی بەڕووی هەرێمی کوردستاندا گرتۆتەوە. گرتنەوەی ئاوی زێبچووک ئاسایشی ئاوی لە پارێزگای سلێمانی بەگشتی و قەزای پشتەر بەتایبەتی لەگەڵ بەشێکی پارێزگای هەولێریش خستۆتە مەترسیەوە. بەنداوی دەڵگا لە سنووری قەزای پشتەر لەگەڵ 8 بەنداوی 3 ستراتیژی لە بەرنامەی وەزارەتی کشتوکاڵن لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستاندا. بەنداوەکە دەکەوێتە سەر زێبچووک لە بەشی باکووری خۆرهەڵاتی قەڵادزی سەنتەری قەزای پشتەر. هەڵکەوتەی شوێنەکە شاخاویە و پێشتر دیزاین کراوەکە زۆر گونجاوە بۆ دروستکردنی بەنداو تیایدا. پێم وایە باشترین هەنگاو کە حکوومەتی هەرێمی کوردستان نابی ئەوەیە کە گرنگیدانە بە بابەتی بەنداوەکان و دروستکردنی بەنداوی زیات و نۆژەنکردنەوەی ئەو بەنداوانەی کە لە پێشتردا کارەکانیان وەستا بوو. بە نمونەی بەنداوی دەڵگەکە لە 2008ەوە بڕیاری دروستکردنی لەسەدراوە بەڕێبەراتی گشتی بەنداوەکانی شنگایی بۆ ناوە. بۆیە ئەم هەنگاوە هەنگاوێکی زۆر باش دەوێت دەکرێت پەلەی لێ بکرێت، چونکە ئێمە لەو بەنداوەدا دەتوانین سوود لە بابەتی کارەبا وەربگرین، لە سامانی ماسی وەربگرین، لە بابەتی گەشت و گوزار وەربگرین. کۆی یعنی دەتوانم بڵێم ئەو شوێنە دەبێتە هۆکاری بوژانەوەیەکی باش لە سنووری ئیدارەی ڕاپەڕین، و دەتوانم بڵێم بەقەدەر مەرزی شێلێ زیاتر گرنگی هەیە بۆ دەفەرەکەی ئێمە. دروستکردنی بەنداوی دەڵگا جگە لە سوودی ئاودێری و کشتوکاڵی و سامانی ماسی و گەشتیاری ئاسایشی ئاوی خواردنەوە لە سنووری پارێزگای سلێمانی و قەزای پشتەر بەتەواوی دابین دەکات. بەنداوەکە توانای گلدانەوەی 120 ملیۆن مەتر سێجا ئاوی هەیە و دەتوانێت 100,000 دۆنم زەوی کشتوکاڵی بەراو بکات و دۆخی گەشتیاری سنوورەکەش ببوژێنێتەوە. ڕۆژەی بەنداوی دەڵگا پرۆژەیەکی استراتیجیە و دەتوانم بڵێم پرۆژەیەکی سیادیشە کە پەیوەندی بە وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو هەیە، بەڵام لایەنی سوودمەند و بەجێبەجێگرتنی ئەو پرۆژێ پشکی شێر بەر وەزارەتی شارەوانی و بەڕێبەرایەتی ئاوی ڕاپەڕین دەکەوێت لەبەر ئەوەی دەبێتە هۆی زەمانەتی دابینکردنی ئاو بۆ شاری قەڵادزێ و دەوروبەری کە لە ڕێگەی سەرچاوی پرۆژەی ئاوی خاسەوە ئاو دابین دەکات و پرۆژەی ئاوی دەربەند ڕانیەش کە لە داهاتوویەکی نزیکدا دەست بە کارەکانی دەکاتەوە و کە بەدەستکردنەوەی کارەکانی تاکە سەرچاوی ئەو دوو پرۆژەی کە باسیشمان کرد کە پرۆژە استراتیجین لە سنوورەکەمان سەرچاوەکەی زەی بچووکە کە ئەو پرۆژەش کە دروست دەکرێت لەسەر زەی بچووک دروست دەکرێت کە دەتوانین بڵێن زەمانەتی دابینکردنی ئاو بۆ بەنداوی دوکانیش دەکات کە دەکەوێتە خوار ئەو بەنداوە بۆ سلێمانی و کۆیە و تەقتەق و ئەو شوێنانە ناوەڕاست و خواری و عراقیش دەتوانێت سود لەو بەنداوە وەربگرن، چونکە ڕێژەیەکی 1000 زۆر ئاوگل دەداتەوە. لە کابینەی نۆدا حکومەت گرنگی زۆری بە ئاسایشی ئاو دروستکردنی بەنداوی تازە و نۆژەنکردنەوەی بەنداوەکان داوە و بودجەی پێویستی بۆ تەرخان کردوون. بەنداوی دەڵگا لە پرۆژە استراتیژی و سیادیەکانە و خەرجی دروستکردنی 400 ملیۆن دۆلارە و کۆمپانیایەکی ئیتاڵی دیزاینی پرۆژەکەی کردووە. ئارەسەمی کوردستان 24 ڕانیە.